بەشداریمان کردووە لە چالاکی پێشەنگای قوتابخانەکان 18 تا 20 قوتابخانە بەشداری کردووە. ئەمانەی کە لێرە ئەبینرێن هەموو کار و چالاکیەکانی ڕۆژانەی قوتابیانن لە ڕێگەی کتێبەکەەوە توانیمانە بیکەین بە ئەو چالاکیانەی کە ئەمڕۆ لە پێشەنگایەکە خۆی بکەینەوە و هەموو قوتابخانەکانی تریش بتوانن ئەو سوودەی لێ ببینن. ئامانجمان لەم چالاکیە بریتە لەوەی کە بەرچاوڕوونی بدەینە تەڵەبەکانمان و زانیاری زیاتر کۆ بکەنەوە. هەروەها چالاکیەکانمان تایبەت بۆ بە بابەتی بیرکاری و زانست هەر وەکو زانیارێکی تەواو بدرێت بە قوتابیان و زانیارێکی بەرچاویان پێ بکەوێت. همه قطابیت کلیجا زمان هم هر سال به تشتی دوباره کن هر سال راستی و بوما يعني وقتی چاد بیجین هر وقت هم اکودو ناز بکن آنجی که وقتی بیجن خوشیه که تشتک زوقه که هم دبورینین هر سال کاری ما اوه ما پروژه زیادتر وەرزشی جواکی زانستیه ورزش بوناوی پروچونه که 5 کیلومترایه بو 6 کیلومتران اش خاله دست به که حتی گهت خاله دومایی که 2 خاله بین ودانی جتین پتر جواکی قوتابیت مبشوی که گشتی همین پتر تکلی کدود بنیزی که کدود بنش پشکن کردی انگلیزی ورگیران حتی دومایی که و ابشوی که زانستی بونمونه بو پسکرنا آخفتنا زمان انگلیزیه به هر پتر کو زمان خو انگلیزی اودید پسترت کن اما که قوتابیان کلیجو پیمانگاه تکنیکی آکرێ افرو فێستیڤاڵە سر است زانکۆ پلی تکنیکا دهۆک برای وچو همیشه که قوتابیان باش نخوشوانی و فێستیڤاڵەش بمد گله گرن که همشیان شیانت خود دو دیار بکن و هر واسه است نخوشین سکریه و زختل سر است حریم بزنین کارجا چنده او فێستیڤاڵێت زانستی کلیجاتێنە کرن بۆ ما بۆ قوتابیا زۆر گرنگن ئەم شیانە خۆ دەربنین ئەو تشتێ ئەم ست و سەیدا فێلبین ئەم لوە فێستیڤاڵانە زانستی ئەم زانستێ خۆ علمێ خۆ تینە دەرێ بۆ خەڵکی